بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی بەڕێز و خۆشەویستم، لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین لە لاپەڕە 32 سەرەتاکەی بە فەسڵێک دەست پێ ئەکات و بە فەرمایشتێکی ئەنەسی کوڕی مالیک ڕەزا و ڕەحمەتی خوای لێ دەست پێ ئەکا کە ئەفەرمێ لە پێغەمبەری خواوە صلی الله عليه وسلم کە فەرموویەتی: طلب العلم فريضة على كل مسلم. گەڕان بە دوای علم و طلب علم یەکێکە لە فەڕیزەتەکانی سەرشانی هەموو ئیماندارێک. مصنف ڕەحمەتی خوای لێبێ، واتە غەزالی، فەرموویەتی: اختلف الناس في ذلك. خەڵک، علەما، ئەو الناس ئەلف و لامەکەی تایبەتە، یعنی زانایان اختلافیان هەیە ئایا ئەو علمە کامە، ئەو علمە کامە کە واجبە مسلمان ئەوێ بە شوێنیا بڕوا. فقهاکان فەرموویان علمی فقه. بۆ علمی فقه؟ لەبەرەوەی خەڵک بەهۆی فقهەوە إذ به يعون الحلال والحرام، یعنی ئەتوانن بە دوای حەڵاڵ و حەرام جیاکەنەوە لە یەکتر، فێری بن، هاوکاریانە علمی فقه تا تێبگەن. مفسرونەکان و محەدیثەکان هەردووک فەرموویانە علمی کتاب و سنە، یعنی مفسرەکان فەرموویانە علمی تەفسیر، محەدیثینیش فەرموویانە علمی سنە. بۆ؟ إذ بهما يتوصل إلى العلوم كلها، بەهۆی کتاب و سنە و ئینسان ئەگا بە تەواوی علمەکانی تر. صۆفیەکان فەرموویانە علمی ئیخلاص و ئافاتی نەفس و دەروونە. متەکەلیمەکان، متەکەلیمین ئەوانن کە لە عەقیدە قسەیان کردووە. طبعا ئێمە دوو جۆر کتێبمان هەیە، کتێبمان هەیە بە ناوی علمی کەلام، کتێبمان هەیە بە ناوی عەقیدە. لەم ئەخیرانەوە خەڵتێکی زۆر گەورە هەیە لە بەینی ئەو کتێبانە کە ئێمە دیراسە ئەکەین. ئەمڕۆ کتێبی وا هەیە خەڵک وازانێ مەنهەجی عەقیدەیە، هیچ پێوەست نییە بە عەقیدەوە، مەسائلی تەنها کەلامی تیایە. هەشە خەڵک وازانێ علمی کەلام بەڵام عەقیدەی تیایە. لە ئەساسا وشەی عەقیدە جایتر هەر عەرزم کردوون کە لە کتاب و سوننا وشەی عەقیدە نەهاتووە، عولەما دایان نابووە ئەو علمەی کە پەیوەستە بە ئیمانەوە، چونکە لە کتاب و سوننا کەلیمەی ئیمان هاتووە: الإيمان أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله وباليوم الآخر وبالقدر خيره وشره. ئەم کەلیمەیە لە دینە بەکار هاتووە. مەسەلەی ئیمان یا عەقیدە با بڵێن بریتیە لەو لایەنە عەمەلیەی کە ئینسان جێبەجێ ئەکا. تۆ لە کتێبێکە ئەخوێنیتەوە ئەڵێ عەقیدە بێ ئیمانە بەخوا هەبێ، با تۆ بیخوێنیتەوە بەمە عەقیدە بۆ تۆ دروست نابێ، ئەبێ فعلا ئیمانە بەخوا هەبێ ئینجا عەقیدە لە ناخی تۆ ئەچەسپێ و دروستە بێ. بۆیە ئیمامی بەیهەقی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کتێبێکی جوانی نووسیوە بە ناوی شعب الإيمان، بەشەکانی ئیمان باسەکە. پێغەمبەر گیان صلی الله عليه وسلم نافەرمێ: الإيمان بضع وسبعون شعبة والحياء شعبة من الإيمان. إلا فرمایشتێکە ئەفەرمێ: آخرها إماتة الأذى عن الطريق. فەرمێ ئیمان ئەوەندە بەشە، حەیا بەشێکە لە ئیمان، ئەخیرەکەی بریتیە لە چی؟ بەردێ لەسەر ڕێ لابەری پێوەستە بە ئیمانەوە. کەوابوو کردەوە بریتیە لە ئیمان، ئەوەیە کە لە ناخی ئینسان ما وقر في القلب وصدقه العمل کە لە هەموو کتێبی کەلامیە باس کراوە. ئاجا متەکەلیمین لێرە مەبەستی لەوانەن کە قسەیان لە با بڵێن دەلیلیان هێناوە بۆ عەقیدە بە دەلیلی عەقڵی، پێیان وتێ متەکەلیمین. دەلیلیان هێنایەوە بە عەقڵ، هەر کەسێک دەلیلی هێنایەوە بە عەقڵ بۆ مەسائلی تەسبیتی عەقیدە پێ وترێ متەکەلیم. أفرمي هو علم الكلام إلى غير ذلك من الأقوال التي ليس فيها قول مرضي، والصحيح أنه علم معاملة العبد لربه. أفرمي غير أم قصير قصير زورة، فقهاء فرمان علم فقه، مفسرون تفسير، محدثون علم السنة، صوفي كان علم إخلاص وآفات نفس، متكلم علم كلام وعقيدة، زۆری تر وتراوە. ئەفەرمێ الصحيح چییە لە بینی ئەم قسانە؟ ئەوەیە کام علمە فەرزە لەسەر ئینسان، ئینسان چۆن فێر بێ لەگەڵ خوای خۆیە چۆن هەڵسوکەوت کە و تەعامل کە. ئەمە واجبە لەسەر ئینسانی مسلمان ئەبێ بیزانێ و ئاگای لێ. والمعاملة التي. كلفها على ثلاثة أقسام. ئەو معامەلەی کەوا ئینسان تەکلیف کراوە بۆی کە جێبەجێی کە سێ بەش، بەشێکی ئیعتیقادە لە زیهنی ئینسانە، بەشێکی فعلە بڕۆ ئەو شتانە بکە بکە، بەشێکی مەکە مەکەیە، زینا مەکە، نەزەر مەکە، دزی مەکە، ها بڕێکی مەکەیە لە فیقها ئەوڵێن لە دینە لە شەریعەتە، بڕێکی بریتە لە چی؟ بریتە لە کردن، بڕۆ نوێژەکانت کە زەکات بدە، ها بڕێکیشی هیچ پێوەست نیە بە کردنەوە، بڕێکی لە خودی ئیعتیقادەکە کە تۆ ئەڵێ ئیمان صدقه العمل، یعنی ئیمان شتێکە لە ناخی ئینسانە ئەچەسپێ، هیچ ڕبطێکی بەچیەوە بکەومەکەوە نییە لە ئەسڵا. باشە ئیعتیقادە لە زیهنی ئەم کەسە، لە دڵی ئەم کەسە کە ئیمانێکی کامل لە ناخی داگیر کردووە بەوەی کە پەروەردگارێکی هەیە و لێپێچینەوەی لێ ئەکا و ڕۆژی دوایی هەیە و ئیمانی بە پێغەمبەران و بە کوتب و هەتا دوایی هەیە. أفرم إذا بلغ الصبي فأول واجب عليه تعلم كلمتي الشهادة وفهم معناهما. کە مناڵ باڵغ بوو یەکەمین شتێک کە واجب ئەبێ لەسەری لەم شەریعەتا بریتیە لەوەی هەردوو کەلیمەی شەهادە ئەبێ بزانێ، تێی بگا، زانێ باسی چی ئەکا. وإن لم يحصل ذلك بالنظر والدليل، با ئەمەش بە تێڕوانین و دەلیل و ئەوانە نەبێ، مهم ئەم دوو شتە بزانێ لە دڵیا بچەسپێ، چونکە لەو کاتە مەرج نییە ئینسان عەقڵی متەکامل بێ و تەقەبولی دەلیلەکان کە بە تایبەتی دەلیلی عەقڵی منطقی زۆر زەحمەتە. بۆیە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لأن النبي صلی الله علیه وسلم اكتفى من أجلاف العرب بالتصديق بالتصديق من غير تعلم دلیل. عەرەبە جوڵفیە وشکەکان ئەهاتن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەنها ئەوەندە مەسەلەن شتێکی سەتحیک لە ئیمان بوون بەخوا و ئەوانە و شایەتمانێک بێنە و ئیتر تەفسیلات و ئەدلە و باشە بۆ یەک خوا هەیە لە کەونا و باشە مرۆڤ بۆچی ئەبێ کەسێک نەپەرستێ وەکو خۆی بێت و بۆچی نابێت کەمتر لە خۆی بێت و ئەو ئەدیلە عەقڵیانە پێویست بەو کەسە ناکە کە لە سەرەتای ژیانەوە دەست پێ ئەکا مجرد تصدیقێکی تەواوی هەبێ بە لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم و تێبگا. فذلك فرض الوقت، ئەوە فەرزی ئەو کاتەیە، دوایی لەوە چێ پێویستی بە دەلیل بێ، بەس لەو کاتە هیچ پێویستی بە دەلیل نییە، فەرزی کاتەکەی ئەبێ جێبەجێی کە. ثم يجب عليه النظر والاستدلال، دوایی پێویستی بەوەیە کە بە دوای چیا بڕوا، تێڕوانین کا، سەیر کا، چاو بکاتەوە، ئەدیلە وەرگرێ. زۆر کات قسەیەک ئەکرێت لە فەیسبوک و تۆڕە کۆمەڵاتیان، زۆر کات ئیثارەی ئەو مەسەلە ئەکرێ، ئەویش ئەوەیە کە ئێمەی مسلمان ئیمانەکانمان ئیمانی تەقلیدین. ئەم قسە زۆر غەڵەتە. یەک کەس نییە لەم سەرزەویە کە فکری کردەوە ئیمانی تەقلیدی قبول کە، قەت پێت قبول ناکرێ. هەرچی مەسائلی ئیمانی هەیە لە ئینسانەکانە تەقلیدی نییە. علیکم السلام. سەرەتا ممکنە ئینسان زۆر طبیعی ئینسان بە تەقلید شت وەرەگرێ. مناڵێک کە دایک و باوکی فێری بکەن هەر ئەوەندە تاوەکو تۆزێ فامەکاتەوە. بۆ نمونە دایک و باوکی فێری ئەکەن ئەڵێن ئەم شتە گەرمە، هەر ئەوەندە تا فامەکاتەوە دەستی لێ ئەدا ئەزانێ گەرمە چییە. ئیتر دوای ئەوە قسەی دایک و باوکی تەسیر نەبووە لەسەری، تەنها مجرڕەدی تەلقینێک بۆ بۆی ئاگای لە خۆی بێ، ئەگەنا خۆی قەناعەتی ناخی کردووە بەوەی کە ئاگر سووتێنەرە، کە ڕۆژ ڕۆشنە و شەو تاریکە. بەڵام سەرەتا دایک و باوکی مەسەلەن ئەم تەلقینیان کردووە، ئەم شایەتومان و ئەم ئیمانی خەڵکی ئێمەش ئەو هەیە. سەرەتا مناڵ ئە تۆ یەی ئرشادێکی ئەەکەی کاکە خوا هەیە بۆشە، بەس دوایی کە تۆزێ فامی کردەوە لە هەموو قەترە ئاوێکە کە ئەیبینێ ئەڵڵا ئەبینێ لە پشتیەوە، هەرچی شتێک لەم کەونە بینە خوا ئەبینێ لە پشتیەوە، لەبەرەوە ناخی پڕ ئەبێ لە قەناعەت. بۆیە بە یەقین هەموو کەس ئیمان بە خوا جل جلاله ئەیەنێ، کەس ئیمانی تەقلیدی نییە. هەر ئیمامی غەزالی خۆی ئەفەرمێ، ئەفەرمێ ئیمانی کەسی مقلد لای خوا وەرناگیرێ ئەگەر مجرد تەقلید بێ، بەڵام تەقلید نییە. ئەوە نییە تەنها تۆ دایک و باوکە پێی وتبی، تۆ بینیوتە، دەلیل و ئیستدلال چاو کراوەتەوە. کێ هەیە هیچ چاوی نەکرابێتەوە؟ کێمان هەیە کە کاتێ ناڕەحەت ئەبین حتی با مناڵیش بی تۆ پەنا ئەبەیتە بەر خوا؟ بۆ پەنا ئەباتە بەر خوا ئەم مناڵە؟ بۆ ئەگەر بە تەقلیدی دایک و باوکی ئەتوانێت لەو کاتی ناڕەحەتیا پەنا بەرێتە بەر خوا؟ ناتوانێت. ئەمە حاڵەتێکە لە ئینسانە، لە ناخی ئینسانە دروست ئەبێ، ئەویش ئەوەیە ئەم ئینسانە کولی قەناعەتی ناخی بە مسلماتی دینی هەموو دائەمەزرێ. بۆیە برایان ئەو مەسائلانە هەرچەند لە ڕووی با بڵێن ئێمە زانستی مەنتیقەوە ئەمڕۆ خەڵک زۆر دواکەوتووە، زانستی لۆژیک و فەلسەفە و ئەوانە زۆر هاتوێنتە دواوە. بەس ئەگەر بین سەیری واقع و حەقیقەت کەین، چونکە ئەگەر مەنتق و فەلسەفەش نەبێ خەڵک بە فیتڕەت ئەدلە بۆ خۆی ئەدۆزێتەوە. ئەها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کابرایەکی عەرابی پرسیار ئەکا، یعنی کێ ئەم کەون و گردون و ئەمانە، باشە دلیل چی لەسەرەوەی ئەم کەون و گردون ئەمانە خوا دروستی کردووە؟ یا رسول الله صلی الله علیه وسلم وشترێک کە بە ڕێگایە کە ئەڕوا ئەثەری خۆی بەجێ ئەڵێ جێ پێکانی، بەوە ئەزانم کە وشتر لێرەوە ڕۆشتووە، بەم کەون و گردونە نازانم خۆی دروستی کردووە. خۆ ئەمە شتێکی فەلسەفی قوڵە، بەس ئەم کەسە بە سادەیی خۆی تێگەیشتووە، بە ئەندازی خۆی لێ حاڵی بوو. ئەمڕۆژ ئێمە ئەو گرفتەمان هەیە، هیچ کەسێک لە ئێمە نەهاتووە مەسەلەن دیراسەیەکی ورد بکات، بێت بڵێ با من لە ڕووی مەنتیقیەوە بزانم ئایا ئەم شتانەی لە کەونا دروستە بن لە خۆوە دروستە بن یا بەبێ هۆکار، یان مەسەلەن بە وردەکاری ئەم شتان دروستە بن. بۆ نمونە جوجەڵەیەک کە یەتە ژیانەوە لەناو ئەم هێلکە ئەتروکی و سەر دەرهێنێ، زۆر شت ئەزانێ و جسم و هەیکەلی بەو شێوازە دروست کراوە کە طبیعەتی خۆی لەگەڵیەتی، کە سوڕی ژیانی لەگەڵیەتی. مرۆڤی شەروە کەس نەهاتوو ئەم دیراسە وردە بکە ئەدەی بزانم چی بۆ مریشک زەڕورە، ئەمەی بۆ زەڕورە، ئەوەی بۆ زەڕورە، ئەوە زۆر پێویستە قاچی ئاوها بێ، پێویستە دەنووکی ئاوا بێ، دەی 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 لە دوایشە ئەبینێ ڕێک ئاوا دەرچووە کە دەستێکی قودرەتی مەعنەوی زۆر گەورە ئەبینێ کە پێش ئەوەی ئەم جوجەڵەیە بێتە حیاتەوە ئەو هەموو شتێکی ئەم جوجەڵەی زانیوە، بۆی هەموو شتێکی پێ عەتا کردووە. کەس ئەم دیراسەمان نەکردووە، بەس بە فیتڕەتی حاڵ کە ئەبینین فعلا ئەم مراویە کە پێویستی بە ناو ئاو هەیە، پێویستە مووەکانی با بڵێن پەڕەکانی چەوریکی تیابێ، کە هەست بەم چەوریە ئەەکەم باشم چەوریە لە کوێوە ئەهێنێ، سێرەکەم دایمە بینیوتانە قازملی ئەهێنێ بۆ پشتەوەی خۆی، چەوریە خۆی گەورە لەوە خەڵقی کردو ئەویش بە هەموو پەڕەکانی خۆیان بڵاوی ئەکاتەوە. باش ئەم چەوریە بۆ لێرە دروست بوو؟ ئەم کەسێک کە خەڵقی کردو زانیەتی ڕۆژێ ئەچێتە ناو ئاوە و معلوماتی کاملی لەسەر حیاتی ئەمە هەیە. خۆ ئەمە هێشتا کە عەرزتان ئەکەم پێ ئوترێ نزمترین پلەی ئەدلە لە ناو چییە؟ لە ناو علمی مەنتیق و فەلسەفە. باشە چونکە علمی نەظەریاتە تو ئەبینی هێشتا لەوانە قوڵتر و مەسائلی عەقڵی زۆر ورد هەن لەسەر مەسائلی تەعەدودی ئالیهە، لەسەر مەسائلی وجودی خوا، لەسەر زۆر شت. بەس ئێمە لە هەموو ئەمانە بە فیتڕەتی خۆمان کۆمەڵی ئەدلەمان دەست کەوت. بۆیە ئیمانی یەک کەس لە ئێمە ئیمانێکی تەقلیدی نییە و ئیمانی تەقلیدیش قبوڵ ناکرێت. تەنها کەسێک بڵێ وەڵڵاهی من هەر نازانم خوا هەیە یان نا، بەس ئەوەی باوکم وتوێتی هەیە، قەت شتی وا دروست نابێت. چونکە خۆت ئەبینی. مرۆڤ ئەمە نییە تەنها ئەم چاوەی سەری ببینێ. جارێک لەگەڵ دۆستێکە کە الحەمدللە خۆی گەورە ئێستا هیدایەتە و پیاوێکی زۆر چاکە، هەر زۆر تەرکیزی لەسەر چاوە کردەوە کە ئەم چاوە ئەخر چۆن ئەبێن نەبینێ. واللهی برام تۆ ئینسانە زۆر بچوو کردێتەوە ئەگەر تەنها بە چاو ببینێ. کورە ئینسان زۆر لەوە گەورەترە تەنها چاوی سەری ببینێ، کورە چاوی دڵی ئەبینێ، چاوی ڕۆحی ئەبینێ. تۆ ئەفەرموو تۆ خەوتوی چاوە نوقان و ئایا ئەبینی یا نابینی خەو؟ بۆچی پێ ئەوترێ خەو بینین هەر بە کوردی؟ بۆ پێوتێ بینین؟ کورە خۆ تۆ چاو نەوبینی کوێر بووی، کورە ئەوە دڵە ئەبینێ، ئەوە ڕۆحە ئەبینێ. بۆیە ئینسان لەم کائینە بچکەلەیە زۆر گەورەترە. هەموو کەون بێنە خوا جل جلاله سەیرەکەی زۆر بە وردەکاری ئەم کەونەی دروست کردووە، هەموو کەونی وردتر کردوێتەوە لەناو ئینسان. بۆیە ئێمە هەمومان دڵمان تەسبیت ئەبێ، هەر ئەوەنە چاومان بکەین و دڵمان سەقامگیرە بێ بەوەی کە خوای گەورە هەموو ئەو کەلیماتانەی کە دایک و باوکمان پێوتوین لە خوایەتی خوا و گەورەی خوا و دەسەڵاتی خوا و عەزەمەتی خوا و ڕەحمی خوا و هەموو یەتە پێش چاوم. یعنی کێ هەیە هەر تۆزێک فام کاتەوە ڕەحمی خوا نەبین؟ بە هەموو شتێکی ژیانەوە ڕەحمی خوا ئەبینین. بۆیە ئەدیلەکان خۆمان بۆ خۆمان لە ناخمانە دروست ئەبێ و هیچ کەسێکمان ئیمانەکانمان تەقلیدی نین، هەمووی نەظەر و ئیستدلالە. کابوو ئەم مناڵە سەرەتا لا إله إلا الله محمد رسول الله پێویست بە ئەدیلە ناکات جارێ، بەس با بڵێ ئەمە واجبی وەختە، بەڵام دوای خۆی چاوەکاتەوە خۆی تێ ئەگا ئەزانێ چۆنە. دووەم مەسەلەی مناڵ کاتێ ئەگاتە وەختی نوێژ، ئەو کاتە واجبە لەسەر فێری دەستنوێژ بکرێ، فێری نوێژ بکرێ بە کاملی ئەرکان و شروطەوە وردەوە. یەکەم جار مناڵی هێنتە مزگەوت خۆ هەرچی فقە پێی ناڵێ لە نوێژە، کاکە هەر وەر ئەم حەرەکاتانە فێر بە، دوای خۆی هەموو شتێ فێرە بێ تێ ئەگا. مەسائلی دەستنوێژ جارێ هەر ئەوە بە سادەیەک فێری ئەکەی، ئیتر تۆی خۆی وردە وردە فێرە بێ. دوای ئەمە ئەگەر ژیانی زۆر بوو گەیشتە ڕەمەضان، مانگی ڕەمەضان واجبەکە بە ڕۆژوو بێ. ئینجا. ئەگەر ماڵی هەبوو ساڵی بەسەر هاتەوە فێری ئەحکامی زەکاتێک دەبێت زەکات بدا. ئینجا کاتی حەج هات و توانای هەبوو بچێ بۆ حەج، مەناسکی حەجی فێر ئەکرێ بێ بڕوە. ئەمە لە مەسائلی اعتقادە هەموو ئەوانە وجوبی اعتقاد لە مێشکی ئەچەسپێنە ئیتر خۆی بۆ خۆی دوای وردە وردە تێ ئەگا. ئەی مەتروکەکان باشە ئەمە هەموو ئەفعالە جێبەجێ ئەکا باشە بەڵام بە هەم مەراحل خۆی سەر ئەکەوێ کۆمەڵە شتمان هەیە تەرکی ئەکا. هەر شتێک ئەبینێ لە ڕۆژانە پێی ئەوترێ ئەوە مەکە ئەوە بکە. إذ لا يجب على الأعمى تعلم ما يحرم النظر إليه. واجبەکان کامن لە تعلیمە؟ وەڵا کابرا عەرەب طبعا بە کەسێک چاوی نەوێ پێڵێن بەصیر. تا بەصیر یعنی بینا. لەبرێ بڵێن نابین ئەڵێن بینا. چونکە دائیمە ئولفەتی باش کەلیمەی باش لەسەر زمان زۆر گرنگە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کەسێکە بینە ناوی صعبە ناوێکا بە سهل ناوەکەی ئەگۆڕێ بە صعب یعنی قورس یەکا بە ناوی ئاسان ناوی لێنێ ئاسان ئەڵێ ناوە قورسەکە تەسیرە لەسەر حیاتی ئەم کەسە ئەکا ناوەکەی بۆ ئاسان ئەکا بۆیە ئەمیش ئەم کەسە بەپێی حاڵەکانی خۆی باشە تەجەدودی ئەحوال شتی پێ ئەوترێ چاوی نییە تۆ نای بڵێ وەڵا کاکە ئەوەرە بە پێ بڵێم چی و چی حرامە سەیری کەی ئەخە خۆ ئەو نابینایە نابینێ پێویستی بەوە نییە کە بۆ ئەوەی ئەو واجبەی لەسەر لە ئەچێ کەسێک ناتوانێت قسە بکە باش ئەبکەمە تۆ نای پێ بڵێ کاکە با پێ بڵم چ کەلیمە حرامە لە زمانی تۆ بێتە دەرەوە نە ئەوەی پێ ناڵێ باشە ئەو واجب نییە لەسەر شانی باشە لە وڵاتێکە لە شارێکە کە عرق ئەخورێتەوە باشە حریر ئاوریشم لەبەر ئەکرێ وجب عليه أن يعرف تحريم ذلك. ئەبێ ئەو ئەوە بزانێت کە ئەوە حرامە لەو شوێنەی خۆیە. ئەمە لە ڕووی تەرکەوە ئەوەی فێرەکرێ. لە ڕووی اعتقادەوە چی فێرەکرێ؟ فيجب علمها بحسب الخواطر. چەند گومان وی بۆ دروستە بێ ئەوەندە تۆ ئەدلەی ئەدەیتێ. واجب ئەبێ لەسەری کە بدوای ئەدلە بگەرێ. فإن خطر له شك في المعاني التي تدل عليها كلمتا الشهادة. گومانی لە كلمة شهادة بۆ دروست بوو وجب عليه تعلم ما يصل به إلى إزالة الشك. هەرچی گومانەکە بەچی لا ئەچێ ئەم محاولە ئەکا ئەو گومانە لابە. فإن كان في بلد قد كثرت فيه البدع لە شارێکە پڕە لە بدعة وجب عليه أن يلقن الحق. ئەبێ بەدوای حەقا بگەڕێ و حەق وەرگرێ هەتاوەکو چاوی ڕۆشن بێتەوە کامە بدعە و کامە نابدعەیە. ئەگەر تاجر و بازرگانە حرام و ڕیبا زۆرە لەو شوێنە واجبە لەسەری فێر بێت چۆن لە ڕیبا خۆی ئەپارێزێ. ئینجا واجبە لەسەری کە ئیمان بە زیندووبوونەوە بە بەهەشت بە ئاگر ئەمانە هەموو واجباتی ضرورین لەسەر کەسێک. ئەمەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی طلب العلم فریضة على كل مسلم کە غەزالی لە بەشی علم و تعلم و متعلمە هێناوێتی. فبان بما ذكرنا أن المراد بطلب العلم الذي هو فرض عين ما يتعين وجوبه على الشخص. ئێمە ئێستا زانیمان مەبەست لە طلبی علم چییە کە فەرزە لەسەر ئینسان فەرزی عینە هەرچی واجب بوو لەسەر شانە فەرزی عینە بێ جێبەجێ لە لە سەرەتای زانستی نەحوە ئەفەرمێ زانستی نەحو واجبی کفائیە یعنی هەندێک کەس بیزانێتر بەس وقد يتعين على بعض. بەڵام لەسەر هەندێک کەس دەبێتە فەرزی عین چۆن نوێژەکە بێ ئەوە نەحو بزانێ بۆ چونکە ئیتر ئەو کەوتێتە ناو مەیدانەکە کەوتیتە ناو مەیدانەکە ئیتر واجبەکان زیادەکە لەسەر عینەن ئەو کەسەش ئەبێ واجبەکان بە پێی خۆی زیاتر ئەبێ لەسەری و ئەبێتە عینی لە کیفاییەوە بۆ عینی لەسەر شانی ئەبێ جێبەجێک. ئەی فەرزی کیفایی فهو كل علم لا يستغنى عنه في قوام أمور الدنيا. فرض كفاية لعلوم كان چين؟ طلب العلم فريضة على كل مسلم. احتمال فرض كفاية هي فرض شيشي هي فرض عيني هي. فرض كفاية كامل وكو طب. إذ هو ضروري في حاجة بقاء الأبدان على الصحة. ضرورية ك خەڵکی بۆ مانەوەی جەستیان بە ساغی ئەم علمە بزانن. بەڵام ئایا واجبە وەکو نوێژ هەموو کەسە بێ بیکا بیزانێ؟ نە. هەندێک کەس ئەیزانن بۆ هەندێکی تر بەس. علمی حساب بیرکاری باشە فإنه ضروري في قسمة المواريث والوصايا وغيرها. مسلمان پێویستی پێیەتی. چون هیچ کەسێک مەسەلەن توانای ئەوەی نابێ فێری علمی میرات ببێ، علمی وەصایا ببێ، غەیری ئەمانە ئللا ئەبێ زۆر بە چاکی علمی حساب بزانێ، بیرکاری با بزانێ. فهذه العلوم لو خلا البلد عمن يقوم بها حرج أهل البلد. والله ئەم علمانە ئەگەر هەموو خەڵک نەیزانێ هەموو ئەهلی ئەو شوێنە گوناهبارە ئەگەر کەس نەبێ حیساب بزانێ هەموو شوێنەکان یان شارێک کەسی تیا نەبێ حیساب بزانێ کەسی تیا نەبێ طب بزانێ هەر یەکێک لەوان هەموو خەڵەکە گوناهبارە بن ئەبێ هەموو جۆرێکی تیابێ ولا يتعجب من قولنا إن الطب والحساب من فروض الكفاية. الله سر منك ألين طب وحساب فرض كفاية. فإن أصول الصناعات أيضا من فروض الكفاية. هرشي أصلي صنعة كان هم فرض كفاية. دارتاشية حدادية سەرچاکردنە چی ئەسڵەکانی هەر هەمووی فەرزی کفایە ئەبێ کۆمەڵە بیزانن فەلاحەت حیاکەت حیجامە جوتیاریکردن چنین باشە حیجامەکردن فإنه لو خلا البلد عن حجام لأسرع الهلاك إليهم. ئەگەر کەس نەبێ حیجامە بکە کەڵەشاخ کات باشە حیجامە بەمانای کەڵەشاخ لأسرع الهلاك إليهم. هەر زوو ئەفەوتن ئەو گەلە إلا ئەبێ خەڵکێک بزانێ فإن الذي نزل الداء أنزل الدواء. ئەو خوایەی کەوا دەردەکانی دابەزانوە دەواشی بۆ دابەزان بۆ هەر هەمویان وأرشد إلى استعماله. و هەروەها ئرشادی ئینسانەکانی کردو بۆ چۆن بەکاری بێنن. وأما التعميق في دقائق الحساب ودقائق الطب وغير ذلك فهذا لا يعد فضلة لأنه يستغنى عنه. أي أجر بڵێن زۆر قاڵبوونەوە لە مەسایلی حسابە و زۆر قاڵبوونەوە لە مەسایلی طب و غەیری ئەوانە لە هەموو شتێکە زۆر وردبوونەوە ئایا ئەکاتە فەرزی کفایە لەسەر خەڵک؟ نا ناکاتە فەرزی کفایە لەسەر خەڵک چونکە هەندێک جار ئەکرێ ئینسان ئیستغنا لەو وردەکاریە زۆرانە بکات. هەرچەنە لە طبەکە ئێستا دقائقی طب زۆر قسەی لەسەر ئەکرێ و دیراساتی زۆر ورد ئەکرێ لەسەر ئەوەی دقت لە مەسائلی طب زیاتر بکرێ. بەس یەک خاڵ هەیە نقطە ئاگاتان لێبێ مەسائلی ئایا طب گەیشتۆتە کوێ؟ ئایا گەشتۆتە چڵەپۆپە تا ئەخیر ڕۆشتووە؟ نەڕۆشتووە. یعنی تەسەوەر کەن ئەگەر کۆتایی طب کێوێک بێ هێشتا علمی طب لە بنی کێوەکە. هێشتا ئێمە لە تەجاریبی طبیان نەگەشت لە حقائقی طب. حقائقی طبی لەم فەرمایشتەی پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی لكل داء دواء. هەموو نەخۆشیێک ئەبێت دەوای هەبێ. نابێ هیچ خراپەیەکی هەبێ ئەو دەوایی کە ئەیدێتێ ڕێک ئەو نەخۆشە چارەسەر کە کۆتایی پێ بێن. بەس ئێستا سبحان الله سیر ئەەکەی نەخۆشەکە چارەسەرەکە پێنجی تر دروستەکە بەڵام خەفیف. باشە. کابوو طب زۆری ماوە بگاتە ئاستی ئەم فەرمایشتەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە فەرموویەتی لكل داء دواء. ئێمە لەوە چێ لە ئێستا مەسەلەن با بڵێن ئەوە ببینین کە هەندێک پێشکەوتن ببینین واقعا بەڵام هەندێک دواکەوتنی باشیش ئەبینین واقعا. هەر ئێمە لەم وڵاتی خۆمان ئەزانین طبی ئەعشاب لە چ ئاستێکی بەرزە بۆ ئێستا نەماوە. یعنی بۆ لەم کوردستانەی ئێمە کەسێک هەبووە کە دەردێکی هەبێ و بە طبی ئەعشاب چارەسەر نەکرێ. لەنە ئەو لادیانی خۆمانە یان ئەو شێخە گەورانەی کە علمێکی متەکامیل باشە لە مەسائلی طبی ئەعشابە لەلایەن بوو کە خەڵکێکی زۆر سوودی لێوەرئەگرتن. ئایا ئێستا ئێمە لە ئاستی ئەو علمە لە کوێن؟ زۆر لە دواوەی. دیقەت بدەن هەموو وڵاتان سەیری فیلمێکی سینی بکە چەند گرنگی بە کللتوری خۆی ئەدا ناهێڵێ بفەوتێ گرنگی پێ ئەدا. بەس ئێمە لای ئێمە زۆر کات کللتورەکان زۆر سادە ئەبنەوە بەلامانەوە. حەبێکی پاراستۆنمان لە سەد کللتوری خۆمان پێ باشترە. یعنی تەسەوەر کەن من خۆم لەوە ئەچێ کۆکەیەکم هەبوو لەوە ئەچێ 20 جار پێم وترابێ کورە بەهێز زۆر زۆر باشە بەکاری بێنە ئەوانە. هەر لە خۆوە هەندێک جار کورە ئەم باشە من ئەو هەموو عیلاجە خۆم چاکراوە چی بکەم لەبێ بڕواکەن یەک جار بەکارمێنە چاک بووم. کە ئەو هەموو عیلاجەم بەکارێنا چەند جار ئەڕۆشتم ئەو وەجبەم تەواو کرد وەجبەی دووەم وەجبەی سێهەم چاک نەبووم. کەچی زۆر بە ئاسانی جا هەموو وڵاتێ زۆر گرنگی بە کللتوری خۆی ئەدا بە تایبەتی کللتوری طبی طبی ئەعشاب. زۆر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گرنگی پێداوە. ئەم شەو لە خزمەت حەبەت الڕەشادا بووم. حەبەت الڕەشاد بە تۆوی تەڕەتیزە ئەوترێ. حەبەت الڕەشاد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ بەس مردن نەبێ مردن. کە ناگێڕێتەوە هەرچی شتە ئەیگێڕێتەوە. باشە هەرچی نەخۆشی چارەسەری ئەکە. منیش وتم با دیراسەیە بکەم، سەیرەکەم بۆ هەموو شتێک ئەڵێ حەبەت و ڕەشاد. نەخۆشی سەدەفی لە پێستا حەبەت و ڕەشاد. وەرینی قژی سەر حەبەت و ڕەشاد. باشە ئێسک ئێشە حەبەت و ڕەشاد. باش ئەم هەموو تەجربە گەورە باشە کەچی سبحان الله هیچ ئیسفادەی لێ ناکەن. بۆیە خوا جەزای ابن القیم باتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە بەشێکی متەکامیل لە سیرەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. طبعا زاد المعاد کتێبێکی زۆر مهمە. زاد المعاد لە سەفەری حەجە ابن القیم نووسیویەتی ڕەحمەتی خوای لێ بێ، ئەفەرمێ هەندێک کتێبی لە تا وڵاخی ئینتان بینیوە کەژاوەکە دوو تای هەبوو بەسەر وشترەوە دوو تای هەیە، ئەفەرمێ تایەکی پڕ کردبوو لە کتێب تایەکیش خۆی تیا دائەنیشت. ئەی نووسی ئەی نووسی نووسی لە سەفەری حەجا بۆ نووسی زاد المعاد لە سەفەری حەجا توێشووی سەفەرەکەی ئەو کتێبە بوو. بەشی چوارەمی بریتیە لە طبی نەبەوی، چونکە ئەفەرمێ بەشێک لە سیرەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم طبە، خۆ ناکرێ ئەو بەشە فەرامۆش کرێ. بۆیە سێرەکە ئەو بەشەی هێناوە بۆ زۆر زۆر ئینسان ئیسفادەی لێ ئەکەن. ئەی کۆمەڵە دیراسات ئەخوێنیتەوە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی کردووە، ئێمە خۆمان تەسەور ناکەین. باسی کەمئە ئەکا، قارچک نا دومبەڵان، دومبەڵان و قارچک فەرقێ. دومبەڵان ئەمەی سوورەکە لە ژێر خاکە دەریێنن وەکو پەتاتە. ینی باسی ئەوە ئەکات کە ئاوەکەی لە بخاریە هاتووە، ئەفەرمێ وماؤه شفاء للعین، ئاوی ئەم دومبەڵانە شیفایە بۆ چاو. دۆستێکم مناڵێکی بچووکی تەواو تووشی حاڵەتێک بوو، ئیتر بردێ هندستان بردێ تاران، هیچ چارەسەری سبحان الله نەبوو. یعنی زۆر سێ چاوی سوور سوور سپیاتەکەی سوور سوور ئەبوو، ئەمانەشی هەر هەموو ئەبوونە برین. کە ئەتبینی ئەم کچە بچووکە بە زەی پێ ئەهاتەوە، هەرچی محاولاتی ئەکرد حل نەبوو. من جارێک یەک پارچە بچووکی ئەمەندە لەو دومبەڵانم دۆزیەوە، باش ئەمە چوو باش ئاوی نییە، وشکە وشک کە ئەیبینی هیچ هەست ناکەی ئاوی هەبێ. دوایی ئەوە لەتم کردبوو، وتم وەڵا با بیبرژێنم، قسمە سەر ئاگر سەرەکەم سبحان الله سەرەکەی هەموو بوو بە ئاو. سبحان الله پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ئەفەرمێ ئاوی هەیە خۆڕان نییە، بەس ئەم ئاوە بە چی ئەگیرێ؟ لە فکری خۆما بیرم کردەوە ئەگەر دەرزی و پێ بێ لەو کاتە ئەتوانی قەترە قەترە بیگری. بۆ دۆستم وتم قەترە قەترە بیگرە تێکە زۆر ئینشاءاللە باشە. وتی کورە ئاوی هەر نییە، وتم ئینشاءاللە ئەیبێت تۆ تاقی کەرەوە، من شتێکی ئاوم بینی و ئاوم بینی بەسەریەوە. تۆ الحمدلله ئەو کچە ئێستا وەزعی زۆر زۆر باشە، باش بوو، زۆر ئیسفادەی لێ کرد. دوای دیراسەم کرد گەڕام سێرەکەم چۆن ئاوەکەی ئەگیرێ، کونێکی بچووکی تی ئەکەی نەک تا ئەو سەر تا نیوە باشە. چۆن ئەها قەڵەمدادەر چۆنە بنەوەی کەم و سەرەوەی ئەستوور ئەخێتە سەر ئەگەر سبحان الله زوو زوو ئەو چاڵە پڕە بێ لە ئاو، هەر زوو زوو پڕە بێ لە ئاو، توش بە ئاسانی ئاوەکە ئەگری. یعنی عملیەکی زۆر ئاسان و زۆر بەسوود لە زەختی چاو نازانم لە چی هەر هەمووی ڕێک ئەکاتەوە. فەرمایشتێکی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم. بەس ئێمە چی چەند دوور کەوتین لە کولتوری خۆمان، بەڵام تۆ سێرکە وڵاتانی تر چەند گرنگی بۆ لایەنە ئەدەن. بۆیە ئەم بەشە لە مەسائل طب یعنی قەناعەتماوە یەکێ لە بەشە کیفاییەکان، یعنی فەرزە کیفایەکان ئەبێ ئیلا کۆمەڵێکمان قاڵ بێتەوە لە طبی نەبەویە. طبی ئەعشاب لەگەڵ طبی نەبەوی جیاوازە، طبی ئەعشاب زۆر گەورەیە، بەڵام طبی نەبەوی بالذات پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چی بەکارهێناوە، چۆن بووە، بۆچی بەکارهێناوە، زۆر گرنگ. وقد يكون بعض العلوم مباحا، هەندێک علمیشان حەڵاڵە، ئەتوانی بیکەی ئەتوانی نەیکەی، باشە وەکو شعر زانی، بەڵام بە مەرجێک باشە خراپەکاری و کەلیماتی سەخیف و بێڕێز و ئەوانەی تیا نەبێ. زانستی مێژوو باشە کە ئەمانەیەک کە لە مباحات کە ئینسان بیزانە سوودێکی زۆر گەورەی لێ وەرەگرێ، هەندێکیش مەذمومە نابێ ئینسان فێری بێ، وەکو علمی سحر، وەکو تەلیسمات، وەکو تەلبیسات. ئەم علمی سحر و تەلیسمات و تەلبیسات زۆر کات لە نوشتەوشتی وایە بینیوتانە لە خوارەوە حاڵەتێک مەسەن ئاوا زەڕب و زائیدێک چوار گۆشەیەک دروستە کرێ و کۆمەڵە چوار گۆشەی ورتیایە، اینجا هەندێک حەرفی تیایە، هەندێک ژمارەی تیایە، ئەوانە ئەوە ئەچێتە بابی علمی تەلیسماتەوە و هەندێک پێڵان علمی وفق. ئەمان هەمووی ئیستیعانەتە بە جنۆکە، داواکردنی هاوکاریە لە جنۆک. خوای گەورە لە قورئانا ئەفەرمێ ئەفەرمێ ها فزادوهم رهقا لە تەفسیری ئەو ئاەتا بخوێنەوە ئەفەرمێ مشرکین ئەڕۆشتن لە سەحرایەکەدا ئەمانەوە یەک هێڵی گەورەیان بە دەوری خۆیانە ڕائەکێشا شەوکە ئەمانەوە سوژدەیان ئەبەر بۆ گەورەی جنۆکەی ئەو منتیقە ئەمە بەشم ئەم شەو پارێزراومان کەی جنۆکە تەسیرمان لێ نەکە ئەڵێ شەو بەردی زۆر گەورەیان بۆ ئەوەشاندن ئەڵێ بەڵام ئەهات لە قەراخی ئەو خەتەی کە کێشا بوویان ئەوەستا ئەڵێ هەتا بەیانی خەویان لێ نەکرد فەزادوهم ڕەهقا ئەمان خۆیان نزمە کردەوە لە ئاستی جنۆکە جنۆکە سوار سەریان نەبوو طبعا ئینسان زۆر گرنگ ئینسان زۆر عظیمترە هەموو جنۆکە لە ئینسان ئەترسێ بە عەکسی ئەمڕۆ یعنی سبحان الله ئەمڕۆ هەموو خەڵک باشە خوا جل جا بۆ ئینسانی وا دروست کردو من جنۆکە نابین ئەو من ئەبینێ چونکە ئەبێ ئەو خۆی بپارێزێت لە من نەک من خۆم پارێزم لە وازحە بەس ئێمە ئەمڕۆ سبحان الله لە زەمەنەکان شتەکان هەموو یەها هەڵەگەڕێتەوە ئەگەر نا ئێمە ذیکرەکان ئەخوێنین ما عەدای ئەمە ئیتر هیچ واجبێ لەسەر من نییە ذکری خۆم خوێنم و کۆتایی پێ بەڵام کەسێک بڕوا بڵێ وەڵا با علمی سحر فێر ببم دوای زەرەر لە خەڵکەدا علمی سحر تەلیسمات زەرەر لە خەڵکەدا تەلبیسات عینەن جۆرەکە لەو جۆرانەی سحر چونکە ئێمە ئێستا ئێمە وشەی سحر هەمووی ئەگرێتەوە لای ئێمە لە زمانی غەزالیە تەوزیعاتەوە بەش بەش یان وفقات یان هەرچی پێ بوترێ ئەم زانستە پێویستی بەوەیە کە مەذمومە ئیلا مەگەر خەواصی عولەما هەندێکی لێ بزانن یان قاضی واجبە لەسەری بیزانێ ئەم علمانە بۆ بۆ نمونە کەسێک کوژرا بە سحر ممکنە بە سحر بکوژێ ئەبێ قاضی بزانێ ئەو جۆری سحرە لەوانەیە کە ئەم کەسە بکوژێ یا بە سحرەکە نەبردو بە غێری سحرەکە لەبەرەوە غێری ئەو حاڵەتە تایبەتانە نەبێ بە هیچ شێوازەوە علومی مەزمومن ئینسانی مسلمان نابێ نزیکیان کە بێ دووریان دوورکەوێتەوە لێیان علومی شەرعیش هەر هەمویان مەحمود چ ئەسلی بن چ فەرعی بن چ مقدمات بن چ متممات بن هەرچی علوم هەیە لەسەر زەویە ئوسولی هەیە و فروعی هەیە ئەسە ئوسولی فقهمان هەیە باشە فروعی فقهمان هەیە کە ئەکاتە فقه خۆی بە زمانی ئەمڕۆی ئێمە باشە ئوسولی عەقیدەمان هەیە عەمەلمان هەیە فروعەکانی بریتین لە عەمەل باشە یان با بڵێن ئوسولی عەقیدەمان هەیە علمی کەلاممان هەیە علمی کەلام کاتە فروعی عەقیدە هەموو بابەتەکان ئاوا علمی حەدیثمان هەیە کە کۆمەڵی ئەسڵە حەدیثەکە خۆی علمی حەدیثەکە ئوسولەکان بۆ چییە بۆ من چاوم بکرێتەوە باشە اینجا مقدمات و متمماتمان هەیە ئێستا علمی منطق خۆی مقدمەیە بۆچی بۆ متممەیە کە فەلسەفەیە نحو صرف مقدمەیە بۆچی بۆ فێربوونی زمانی عەرەبی و تەفسیر و خزمەتی قورئان و حەدیث کابوو مقدمە هەموو ئەمانە مەحمودن ئینسان خەریک بێ خۆی پێوە مەشغوڵ کە لە هەر بارێک لە بارەکانە خۆی گەورە زۆر دەری خێری لێ ئەکاتەوە داوامان لە زاتی پاکی پەروەردگار سەرفرازی دنیا و ئاخرەتمان بکە عاقبەتمان پڕخێر کە ئەزان تا ئێرە ڕۆشتوین وانیە خوای گەورە داوای لێ ئەکەین بە ناوە جوانەکانی بە سیفاتە بەرزەکانی بە ئیسمی عەظەمی کە ئەم دەرسانە و تەواوی دەرسەکانی ترمان لێ قبوڵ کە یا ڕەبی خۆیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە بەزەی خۆت بە ڕەحمی خۆت خۆیان گوناهانێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهانێ بە پەنهان کردومانە عەفومان کە خوای گیان داوات لێ ئەکەین علمی شەرعیمان زیاد کە یا ڕەبی خوای گیان علممان زیاد کە خوای علممان زیاد کە خوای علممان زیاد کە یا ربی خوای علممان زیاد کە یا اکرم الاکرمین یا رب العالمین خوای بۆ خاتی گەورەی خۆت علمێک کە نەفعی بۆ دین و دنیامان هەبێ یا ربی خوای علممان زیاد کە یا ربی خوای هیدایەتی گەنجەکانمان بدە بیان خەرە سەر ڕۆشنایی دینەکەت یا رب العالمین خوای گیان لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵمان ببورە یا ڕەبی خوایە لە گوناهی مامۆستا و قوتابیەکانمان ببورە لە گوناهی دراوسێکانمان ببورە لە گوناهی ڕەفیق و هاوڵەکانمان ببورە هەر کەس مافێکی بەسەرمانەوەی خۆی لە گوناهی ببورە غیبەتی هەر کەسمان کردو خۆی لە گوناهی ببورە زوڵممان لە هەر کەس کردو خۆی لە گوناهی ببورە یا ڕەبی خوای گیان سڵاوی ئەم مەجلسەی ئێمە بە حضوری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بگەیەنە یا ڕەبی خوای ئێمە بە دڵ داوات لێ ئەکەین پەروەردگارا سڵاوی تاک تاکمان بە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بگەیەنە یا ڕەبی خوای گیان سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە یا ڕەبی خوای ئەوەندە حەڵاڵمان بدەرێ لەم ژیانە محتاجی حەڕاممان مەکە خوای ئەوەندە حەڵاڵمان بدەرێ خەیاڵەکانمان ساف کە بۆ دینداری و خواناسی خۆت خوا یەکلامان کردەوە خوا یەکلامان کردەوە بۆ دینەکەت. یا ڕەبی خوایە گیان دڵمان ساف کەرەوە بۆ دینەکەت، ڕۆحمان یا ڕەبی خوایە گیان ساف کەرەوە بۆ دینەکەت، خوایە بمان کەرە خزمەتکاری ئەم دینە، خوایە بمان کەرە خزمەتکاری خزمەتکارانی ئەم دینە، یا ڕەبی خوایە دوعاکانمان قبوڵ کە، خوایە گیان بارانی بە ڕەحمەتمان بۆ بنێرە، خوایە گیان بارانی بە ڕەحمەتمان بۆ بنێرە، یا ڕەبی خوایە گیان بارانی بە ڕەحمەت بەسەر زەوی زارمانە ببارێنە، بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانە ببارێنە. دڵ ئاراممان کە، ماڵ ئاراممان کە، شار ئاراممان کە، وڵات ئاراممان کە، یا رب العالمین خوایە ئارامی بۆ ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ببارێنە. خوایە گیان داوا لێ ئەکەین ئەوانەی فێڵ و مەکیدە ئەکەن بەرامبەر بەم ئوممەتە خوایە گیان بیانخەرەوە ناو فێڵ و مەکیدەی خۆیان یا رب العالمین. خوایە گیان ئێمە لەبەر خاتری تۆ لەم شوێنە کۆبووینەتەوە ئاوا چۆن کۆبووینەتەوە لە بەهەشتا لە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کۆمان کەرەوە بە ئوممەتی ئەو قبوڵمان کە. لەژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە. آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله.